خۆشەویستدار شوێنەکان سڵای خۆی گەورەتان لەبێ من مامۆستا یوسف ڕەسوول لە یونیتی 3 لە ئیپیسۆد 3 لەگەڵتانین لە سەنڕایز 11 لە ئیپیسۆدی 3دا باسی unexpected invitation دەکا یعنی بانکێژناوی داوەتنامەیەکی چاوەڕوان نەکرا دەرسی ڕابردوو باسی ئەکتیڤیتی بوو کەمان کرد ئێستا دەچینە سەر ئیپیسۆدەکە. It was now several years after that strange Christmas. چەند ساڵێک بەسەر چدا تێپەڕی لە ئیپیسۆد دوودا باسی ئەومان کرد کە ئەو کریسمسەی کە پیپ چی کرد کولێرە بەقیمەوە ئەو شتانەی برد بۆ کێ بۆ زیندانی یەکەم دەڵ چەند ساڵێک تێپەڕی بەسەر ئەو کریسمسە سەیرەدا. By this time I could read and write a little. ئێستا دەتوانم چ بکەم کەمێک بخوێنم و هەروەها بژنووسم. As I learned more کاتێک زیاتر فێر بووم یان زیاتر شارەزا بووم I realized that Joe could not write and was not able to read well either. ناتوانێت چ بکات جۆ گایگەریمە بەسمان جۆ بلاکسمیسەکە دەڵێ ناتوانێت بنووسێ هەروەها ناشتوانێت بخوێنێتەوە بە باشی. Have you never been to school, Joe? I asked one day as we sat by the fire. ڕۆژێکیان کە لای ئەگرەکە دانیشتبوون لێم پرسی لە جۆ دم ئایا تۆ هەرگیز نەچووی بۆ مەکتەب؟ No, Joe said quietly. وەڵامی داوەتی نەخێر. My father didn't let me go to school. باوکم ڕێگەی نەداوە کە من بچم بۆ کوێ بۆ مەکتەب. That's why I didn't learn very much. لەبەرەوە هۆیە کە من زۆر فێر نەبووم. Joe, Pip. He used to hit me. دایمەن یان ڕاهاتی بوو بەردەوام چیە باوکم لی دەدام. And my mother هەروەها دایکم it wasn't easy and my mother was very unhappy. دەڵێ ئاسان نەبووە دایکشم زۆر ناڕەحەت بوو. That's why I keep quiet with your sister. لەبەرەوە هۆیەشە کە منیش لەگەڵ خوشکەکەت هەمیشە چم هەڵبژارتووە بێدەنگ دەبم. کەواتە باوکم لەگەڵ دایکم دیارە خراپ بووە بە پێ قسەکانیەوە دەڵێ باوکم لەگەڵ دایکم خراپ بووە بۆی میش لەگەڵ خوشکەکەی تۆ هەمیشە بێدەنگی هەڵدەبژێرم. She's a difficult woman, Joe went on. دەڵێ چۆنە؟ دەڵێ ئافرەتێکی بە زەحمەتە. But when your parents ماوەسی پێ لە خوشکی پیپە Mrs. Joe دەڵێ بەڵام کاتێک دایک و باوکت مردن she looked after you ئەو چاودێری تۆ کرد ئەو یعنی چۆن دەڵێ ئەو مەسئولیەتی گرتە ئەستۆی خۆی کە تۆ بەخێوکە. And I thought that was very kind. پێم وابوو کە ئافرەتێکی چۆنە زۆر بەبەزەیە لەبەرەوەی پیپ کاتێک دایک و باوکی دەمرێت لای ئەو خوشکەی گەورە دەبێ. She's a good woman. ئافرەتێکی باشە پێ. When I asked her to marry me کاتێک داوام لێ کرد کە زەواجم لەگەڵ بکە I thought poor little boy and I told her to bring you with her to live at my house. داوام لێ کرد کاتێک پێم گوت کە و منداڵە بچووکەم وەستی پێ لە پیپە پێم گوت کە دەبێت بیهێنی و لەگەڵ ئێمە بژی. طبعا جۆ بە خوشکی پیپ دەڵێ ینی بە خێزانەکەی دەڵێ کاتێک خوازبێنی کردووە و هێناویەتی و زەواجی لەگەڵ کردووە وەکتی براکەش لەگەڵ خۆت بێن با لای ئێمە بژی. I started to cry. دەستم کرد بەگریان. I put my arms around Joe. باوەشم لە کێدا باوەشم لە I couldn't imagine finding a better friend. بەبیرمدا نەدەهات هاوڕێیەکی لەو باشتر بدۆزمەوە. A little later تەمان سێری چۆ ڕسمە بکەن ئەو ئەنکڵ پەمبەڵچووکە ئەو مستەر جۆوە ئەو مسز جۆوە ئەوەش پیپە. کەمێک دواتر a little Mrs. Joe and Uncle Pumblechook arrived. They had been into the town. گەڕانەوە گەیشتنەوە ماڵەوە کە لەکوێ بوون کە لە شارۆچکە بوون. Mrs. Joe took off her coat and looked at me. چاکەتەکەی دانا کۆتەکەی دانا و سێرێکی من کرد. Now if this boy doesn't thank me tonight ئەگەر ئەم کوڕە ئەم شەو سوپاسی من نەکا he will never will. هەرگیز نایکە یعنی ئەگە ئەو شەو تۆ سوپاسی من نەکەی هەرگیز ناکەی هاواری کرد. Joe and I didn't know what to say. من و جۆ نەمانزانی چی بڵێین. بەرەو نازانی مەسەلەی. After a moment Mrs. Joe spoke to me. قسەی لەکردم پێی گوتم Miss Havisham wanted you to go to her house. Miss Havisham داوای کردووە کە بچی بۆ ماڵی ئەوان. She said. Miss Havisham ئەسکرد Joe in surprise بەسەر سوورمانەوە گوتی Miss Havisham. Miss Havisham ئافرەتێکی بەتەمەنە لەوێ ئێستا باسی Miss Havisham دەکەین. Yes Miss Havisham. بەڵێ cried my sister. دی بەڵێ Miss Havisham. She asked Uncle Pumblechook if he knew a boy who could go and play at her house. داوای Miss Havisham داوای لە چێ کردووە؟ داوای لە Uncle Pumblechook کردووە کە ئەگەر کوڕێک بناسێ و بێ بۆ ماڵەکەی Miss Havisham و یاریوەرەقە بکات لە ئەوێ. Play cards. And because Uncle Pumblechook is so kind لەبەرەوەی Uncle Pumblechook کەسێکی زۆر میهرەبان و باشە and such a gentleman پیاوێکی معقولە he told her about Pip. باسی چی بۆ کردووە؟ باسی پیپی بۆ کردووە. Pip will stay with Uncle Pumblechook tonight. Pip ئەم شەو لەگەڵ Uncle Pumblechook دەمێنێتەوە
and tomorrow he play at Miss Havisham's play لمالي Miss Havisham چه دکا یاری دکا and he had better to play و باشتره یاری بکا or there will be trouble she warned اگداری که دو یاری بکا اگنا توشی چه دبه توشی کشه دبه then Mrs. Joe pushed me into the kitchen polish پیونه پالی پیونم بو که بو مطبخ که and brushed me until it hurt سری بوشانه کدم تاوکو آزارم پیگیش یعنی زور بقایم دیار سری بوشانه کدوه then I was dressed in my best clothes داله باشین جلوورگم لبرکرا and given to Uncle Pumblechook drama دستی چه drama دستی Uncle Pumblechook I was taken to Miss Havisham's big dark house the next morning روزی دواتر بردرام بو چه بردرام بو مالا گور تاریکی Miss Havisham the front door was huge درگای مدخل که بالدین درگای اولا کیس سرتای داخل بونی خانوکا زور گوره بو and many of the windows were covered زوربی پنجره کانش چیا طبعا دافوش رابون Uncle Pumblechook rang the bell Uncle Pumblechook لجرسی ده a few minutes later چند لحظه یک دواتر the door was opened by a young woman درگاکە کرایەوە لەلایەن چێوە a young woman ئافرەتێکی گەنجەوە what name تی ناو چێشی ئەسکت کۆڵی چۆن دەڵێ بە ساردی پرسیاری کرد Pumblechook Uncle Pumblechook answered تی ناوم چیە ناوم Pumblechookە Uncle Pumblechook وەڵامی دایەوە this is Pip ئەوە Pipە is it وایە the girl said come in Pip وەرە ژوورەوە Pip we moved to go in ویسمان بە یەکەوە یعنی Uncle Pumblechook و Pip ویستیانە بە یەکەوە بچنە ژوورەوە but the girl said Miss Havisham doesn't want to see you Miss Havisham نایهەوێت تۆ بینێ یعنی بە Uncle Pumblechook دەڵێ Miss Havisham نایهەوێت تۆ ببینێ and she refused to let Uncle Pumblechook in ڕێگەی نەدا کە Uncle Pumblechook چ بکە بچێتە ژوورەوە she closed the door دەرگاکەی داخست and then I walked with her in the house لەگەڵ کچەکە چوومە ژوورەوە she was beautiful ئافرەتێکی چۆن بوو جوان بوو and although she seemed older هەرچەندە چۆن بوو she seemed older بەتەمەنترە I thought she must be about my age پێم وا بوو کە هەمان تەمەنی منی هەیە inside the house it was very dark ناو ژوورەکە یان ناو خانووەکە چۆن بوو زۆر تاریک بوو our only light was a candle تاکە ڕووناکی ئێمە کێ بوو a candle مۆمێک بوو the girl was now carrying کە بەدەستی کچەکەوە بوو we walked a long way ڕۆیشتین and went upstairs ڕۆیشتینە قاتی کوێ سەرەوە at last she knocked on a door and opened it لە دەرگایەکی داو کردیەوە she said go in boy کچەکە وتی بڕۆ ژوورەوە کوڕە I was frightened but I walked in slowly زۆر ترسام بەڵام چییە بە هێواشی ڕۆشتمە ژوورەوە it was a large dark room ژوورێکی چۆن بوو گەورە و تاریک بوو which was lit by a few candles کە ڕووناکرابەوە بەچی چەند مۆمێک I could see a very strange woman ئافرەتێکی زۆر سەیرم بین who was sitting down کە دانیشتە بوو she was wearing a long white wedding dress عزیزەیەکی بوکێنی سپی she was wearing a long white wedding dress عزیزەیەکی سپی درێژی بوکێنی لەبەر بوو her hair was covered in white پرچیشی هەروەها چۆن بەچی سپی بوو بۆ ماسی and she was only wearing one shoes again white تەنها یەک تاک پێڵاویش لە پێش بوو ئەویش هەرچە بوو ئەویش هەر سپی بوو then I realized that she was very old and very thin بۆم دەرکەوت پاشان کە ئافرەتێکی زۆر چۆنە very thin very old and very thin هەروەها زۆر بەتەمەن و زۆریش لاواز بوو کەس بوو زەعیف بوو and the dress was not white anymore کراسەکەی عزیزەکەی سپی نەما بوو مەستی ئەوەیە چیە but was yellow and torn درابوو هەروەها ئەوەندە پیس بوو عزیزەکەی ڕەنگی گۆڕا بوو گۆنا بوو ڕەنگی زەرد هەڵگەڕا بوو come closer let me look at you the lady said خانمەکە کوتی لێم نزیک بۆ با سەیرێکت بکەم I walked near لێ نزیک بوومەوە I was afraid to look at her eyes دەترسام کە سەیری چاوەکانی بکەم so I looked around me دەڵێ سەیری دەوروبەری خۆم یعنی لە جیات تۆی سەیری ناوچاوی Miss Havisham کە دەڵێ سەیری چواردەوری خۆم دەکەن on the table next to her لە مێزەکەی تەنیشتی خۆی was the other white shoe and some expensive looking jewels لە مێزەکەی تەنیشتی تاکێک پێڵاوی لە پێ بوو تاکێکە لەسەر مێزەکە بوو هەروەها هەندێک خشلی گرانبەهاش کە زۆر گرانبەها دیار بوون لەسەر مێزەکەم look at me said Miss Havisham
چی سەیری من کە Are you afraid to look at a woman ئایا دەترسی کە سەیری ئافرەتێکەکەی who hasn't seen the sun کە خۆری نەبینوە since before you were born پێشەوەی کە تۆ یعنی لەو پێشەوەی تۆ لەدایک بی من لەو کاتەوە چیم نەبیندووە خۆرم نەبیندووە She put her hand on her chest دەستی خستە سەر سینگی و گوتی said quietly my heart is broken دڵم شکاوە دڵم یعنی دڵم شکاوە and I'm so tired من زۆر ماندوم She looked very unhappy for a moment ماوەیەک زۆر بێتاقەت دیار بوو and then spoke again دەستی کردەوە بە قسەکردن I would like to see someone playing so play for me حەز دەکەم کەسێک ببینم کە یاریم بۆ بکە بۆیە یاری بکە یاری بۆ من بکە I could not move and said I'm very sorry نەمدەتوانی چ بکەم نەمدەتوانی نەبجوڵێم بۆیە نەمدەتوانیم بجوڵێم قسە بکەم بۆ یەکتم زۆر داوا لێبوردن دەکەم ئەو نوکتەیە لە کاتی نووسیندا ینی شڵەژان و قەتعا بۆ لە قسەکانیدا I don't think I can play just now ئێستا حەز دەکەم ناتوانم یاری بکەم Go to the door and call Stella بڕۆ بۆ لای دەرگاکە و بانگی ئستێلا بکە مساوی شام سەیرێکی منی کرد و کوتی بڕۆ بانگی شێکە بانگی ئستێلا بکە I was very afraid but I went to the door زۆر دەترسام بەڵام چوون بۆ لای دەرگاکە opened it کردمەوە called بانگی شێم کرد بانگی ئەو چەم کرد After a few moments دوای چەند خولەکێک I saw the light from Stella's candle as she walked towards the room مۆمەکەی ئەوی بەدەستی ئستێلا بوو بیندم کە بەرەو ژوورەکە دەهات مساوی شام told Stella to come closer مساوی شام بە ئستێلا گوت کە کەمێک نزی بێتەوە She held a jewel up to the girl's pretty brown hair پارچەیە خشتڵی هەڵگرت خستێ سەرسەری یان قژە قاوەیە جوانەکەی ئەو کچە the girl's pretty brown hair and then spoke quietly to her and smiled بەهێمنی بەبێ دەنجی قسەی لەگەڵ دەکرد و زەردەخەنەیەکی بۆ کرد These jewels will be yours one day ڕۆژێک لە ڕۆژان ئەم خشت و زێڕ و زیوە دەبێ بەهیتۆ Now let me see you play cards with this boy با بتبینم یارێک لەگەڵ ئەم کوڕە بکەی ئستێلا دەڵێتی this common boy لەگەڵ ئەو common boy ینی بە خەڵکێکی پلەنزم گوتراوە بە خەڵکێکی کە خۆیان پێچینێکی بەرز بە خەڵکی خوارەوە خەڵکی کە پێی دەڵێن خەڵکی فەقیر و ڕۆژ و ڕوتوانە مەوەسی پێلەوەی کە دەڵە common boy yes said مساویشە یعنی مەبەستی پێی کوڕێکی ئاسایی بۆ کەیچ لەو پۆستێکینەوە so we began to play cards دەستمان کرد بە یاری وەرەقە I played badly بەخراپی یاریم کرد and Stella laughed at me Stella پێم پێکەنی She looked at me سەیرێکی کردم و and cried his hands are so rough دەستەکانی چن زۆر زبر و ڕەقن and his boots are so heavy پوتەکانی شێ و پوتانەی کە لە پێن زۆر قورسن یان زۆر ناشێنن I felt sad but said nothing I lost the game هەستم بە خەمباری کرد بەڵام هیچم نەگوت یاریەکەم دۆڕان تەمەنەوە پیپە لەگەڵ ئستێلا یاری دەکا ئەوەشیان مساوی شامە کە سیرکەن جلەکانی سپیە ئەو تاکە پێڵاوەکەیەتی تاکێکیش لە پێێتی جلەکانیشیان ببین هیچ درسپی نەماوە جلەکانی زەرد بوون لەڤەر پیسی ینی گۆنا و ڕەنگی گۆڕاوە As we started to play the second game کاتێک دەستمان کرد بە دووەم یاری مساوی شام said she says many terrible things about you But what do you think of her مساوی شام وتی ئەو کچە زۆر شتی گوت دەربارەی تۆ زۆر قسەی کرد بە تۆ زۆر قسەی بە تۆ گوت شتی زۆر خراپی پێگوتیە تۆ دەڵێ چی ڕاچیە I don't want to say نامەوێ هیچ بڵێم I replied دڵە وەڵام داوەکتم نامەوێ هیچ بڵێم ینی نامەوێ هیچ لەسەر tell me in my ear بە گوێم بڵێ ینی کە ناتەیەوا بڵێ وەرە بە گوێم بڵێ مساوی شام گوت She is very proud I whisper ینی بە گوێمدا چپان بە گوێ مساوی شامدا چپانتم She is very proud زۆر لە خۆبایە Yes what else بەڵێ وایە چیتر I'm very pretty زۆر جوانە I said anything else هیچی تر چی کە دەڵێ I think she is very rude زۆر بێڕێزیشە ڕوود ینی کەسێ قسەڕق و بێڕێز and I would like to go home now حەز دەکەم ئێستا بڕۆمەوە ماڵەوە when you have finished the game replied مساوی شام وتی کاتێک دەڕۆیەوە کاتێک یاریەکە تەواو کرد Stella won the last game ئاخر یاری بردەوە and threw the cards down on the table وەرەقەکانی هەڵدا سەرکوێ سەر مێزەکە مساوی شام said that she expected to see me again in 6 days مساوی شام وتی دەبێت لە ماوەی 6 ڕۆژی تردا چیە چاوەڕێی بینینەوەتم then she turned to Stella ڕووی کردە Stella وتی take him downstairs بی بە خوارەوە ینی بی بە قاتی خوارەوە before he goes ئەوەی بڕوە give him something to eat and drink شتێکی خواردن و خواردنەوەی بدە ینی هەندێک شتی بدەیە بیخواتەوە خواردنەوەیەکشی لەگەڵ بدە
Stella took me downstairs and out into the light of the garden. Stella منی بردە خوارەوە بۆ ڕووناکیەکەی ناو باخچەکە. Wait here boy. کوڕە لێرە چاوەڕانگە said and disappeared inside again. Stella چۆ ناو خانووە کەوت دیار نەما. She came back with some bread, هەندێک نان و گۆشت و and a drink خواردنەوەیش پێ بوو which she put on the ground کە بۆی لەسەر عەرزەکە یعنی نەیدا دەستی بۆی لەسەر عەرزەکە دانا. پێم دەڵێ did she think I was a dog؟ پێی وایە من سەگم یعنی وەکو سەگ تەش پێیاد نەبێ لە بەردەمی داناوە. And I was very upset زۆر بێتاقەت بووم. But I don't want Stella to see me crying. بەڵام نەمدەویست Stella من ببینێ کە چیە کە دەگریم. یعنی پێم گریا. After she had gone, I cried and kicked the wall with the heavy boots she had left at. دەڵێ دەستم کرد بە گریان دوای وەکە Stella ڕۆشتە ژوورەوە بۆی پێم نەیبینێ دەڵێ دەستم کرد بە گریان و شەقم لە چێدا شەقم لە دیوارەکەدا بۆ پوتە قورسانەی کە لە پێمدا بوون و کە پێم پێکەنی بوو. What seems like ages later, Stella ماوەیەکی زۆری پێچوو Stella دەرکەوتەوە and took me to the front door. بردمێ لای دەرگای front door یعنی دەرگای مەدخەلی پێشەوە گەورەکە. She said, you have been crying a lot, haven't you? زۆر گریایی وانە and you are nearly crying now. ئێستاش خەریکە بگریەی. She لەفت پێم پێکەنی and pushed me through بەناو دەرگاکەوە پاڵیش پێوەنام بۆ سەرچی the I street. بۆ شەقامە بەستوەکە I street یعنی شەقامەکە هەموو بەس بوو ساڵ بوو. As I walked home to the forge کاتێک ڕۆیشتمەوە ماڵەوە بۆ کوێ بۆ ئەو شوێنی ئاسنگەریەکە دوکانی ئاسنگەریەکە I thought of the things the beautiful Stella had said to me. بیرم لەو شتانە دەکردەوە کە ئستێلای جوان بە منی وتبوو. I was common کە من کەسێکی کۆمۆنم وەک باسمان کۆمۆن بە خەڵکیشی ئاسایی دەگوترێ and I had rough hands هەروەها دەستەکانم زبرن and boots هەروەها پوتەکانم that I now hated هەروەها پوتەکانم کە ئێستا ڕقم لێ دەبەوە بە بۆ نێچەوە ڕقی لە پوتەکانی و ڕقی لە خۆی دەبەوە لە بەرەوەی ئستێلا و شتانی پێگوت بوو. I feel sad and ashamed هەستم بەچی دەکرێت بە خەمباری و هەروەها ashamed یعنی خۆی پێشەرمەزار. ئەو بەنسبەت ئیپسۆدی سێوە دەچینە سەر ئەکتیڤیتی ئیپسۆدی سێ. لە ئەکتیڤیتی ئیپسۆدی سێدا دەڵێت چی find the mistakes and write out the sentence correctly. طبعا چەند ڕستەکان کە دراون هەڵەی تێدایە دەڵێت چمان بۆ بدۆزەوە find the mistakes هەڵەکان بدۆزەوە write out the sentence ڕستەکان بە تەواوی بنووسەوە یعنی هەڵەکان یەکەم جار دیاری دەکەین پاشان ڕستەکە بە تەواوی دەنووسینەوە. There are always 2 or more mistakes. لە هەر ڕستەیەکدا دوو هەڵە یان زیاتری تێدا. Number 1 ژمارە 1 Pip found that Joe could write. Pip بۆی دەرکەوت کە Joe دەتوانێت بنووسێ and that he could read دەتوانێت بخوێنێتەوە very well because his father had sent him to school. لەبەرەوەی باوکی چیە ناردبووی بۆ کوێ ناردبووی بۆ مەکتەب. هەڵەکان طبعا نەیدەتوانین بخوێنێتەوە کەواتە could not نەیتوانی بنووسێ نەیتوانی بخوێنێتەوە بۆچی چونکە باوکی ناردبووی ئەلێرە خەتێک لێردن had sent him to school دەبڵین had not sent him to school نەی ناردبوو بۆ کوێ نەی ناردبوو بۆ مەکتەب. دومیان Joe had married Pip's sister. Joe چی کرد زەواجی لەگەڵ خوشکی پێ بکرد before parents had died پێشەوەی دایک و باوکی بمرێ and he had told them to bring Pip to live at his house و پێشی گوتن کە چیە کە Pip بێن بۆ ماڵی ئەوان لەگەڵ ئەوان بژین. Joe had married Pip's sister لێرنسەوە before they came but after طبعا دوای ئەوەی کە دایک و باوکی مرد and he had told her ئەو دێمە دەکەین هەڵەکە لەکوێدا لە دێمەکەدا to bring Pip to live at his house too. سێمیان Mrs. Joe and Aunt Pumblechook arrived home from the next village. هەڵەکە Mrs. Joe and Uncle not Aunt Pumblechook arrived home with from لێنووسراوە village دەبێت town بێ and talked about Mr. Havisham Mrs. Havisham دەبێت became by Miss Havisham who lived there and wanted people to go and work at her house. ئیش بکە لەوێ چی بکە play کەواتە هەڵەکان دیارن ئەنتەکە دەکەین بە uncle villagەکە دەکەین بە town Mrs. دەکەین بە Miss فەرقی Mrs. و Miss چیە؟ Mrs. ئەوەیە کە ئافرەتێک شووی کرد بێ بە ناوی مێردەکەی و بانگ بکرێ بەڵام Miss بە ئافرەتێک دەگوترێت کە بڵێن وەکو بڵێن خاتون زەواجی نەکرد بێ. She took Pip through the dark house. کچەکە پیپی بەناو خانوویەکی تاریکدا برد downstairs بۆ قاتی خوارەوە to Miss Havisham's room بۆ ژووری Miss Havisham and the next week هەفتەی دواتر the beautiful girl کچە جوانەکە who opened the front door کە دەرگای پێشەوەی کرد
ڕێگای بە ئەنکڵ پەمبەڵچووکدا go in چێتە ژوورەوە and then باشە دەڵێن the next morning طبعا the next week دەکەین بە next morning the beautiful girl طبعا ئەو پاش پێشێکی پێکراوە ئەو the next day سەرەیە the beautiful girl who opened یعنی ئەو دوو ڕستە پاش پێشکراوە ئەوان یەکەم جار دەبێتە the next week the beautiful girl who opened the front door let Uncle Pumblechook go in and then ئەنجا ئەوانە لێ ڕاستکراوەتەوە the next morning the beautiful girl who opened the front door refused طبعا لێر دەڵێ ڕێگەی پێدا لێر دەڵێن چیە ڕەفزی کردەوە Uncle Pumblechook چی go in and then she took Pip through the dark house and upstairs downstairs کە دەکەین بە upstairs to Miss Havisham's room پێنجەمیان Pip looked around and noticed some jewels and a watch on the table next to him and then when she told him to look at her she said she was very happy Pip looked around and noticed some jewels and a watch on the table next to him and then when she told him to look at her and she said her heart was broken and she was so tired خاڵی شەشەمیان when Pip started playing cards with Miss Havisham دەڵێ کاتێک Pip یاریەکە چێکرد لەگەڵ ئستێلا کرد she talked rudely about his rough hands and his old boots نەبوو چێ بوو heavy boots خاڵی ژمارە حەوت Stella took him to the kitchen Stella ئەوی برد بۆ کوێ بردی بۆ مەتبەخەکە نەخێر نەی برد بۆ مەتبەخەکە بردی بۆ کوێ بۆ باخچەکە and she put something for him to eat and drink on the kitchen table هەندێک شتی بۆ لەسەر مێزی مەتبەخەکە دانا نا she put bread meat and drink on the ground لەسەر عەرزەکە and then she went away and left them she went away and left تا ئەوان ئایبینی هەشتەمیان Pip cried a lot Pip زۆر گریا and kicked the table شەقی لە مێزەکە هەڵدا نەخێر شەقی لە دیوارەکە هەڵدا when Stella came back a short time later دەڵێ کەمێک دواتر گەڕاو نەخێر ماوەیەکی زۆر پێچوو came back what seemed like ages later she laughed at him پێکەنی she laughed at him for crying and she pushed him out into the sunny street نیە چێ icy street ئەوەیان give full answers to the questions وەڵامی تەواوی ئەم پرسیارانە بدەوە to write a paragraph about Pip's first meeting with Miss Havisham give full answer وەڵامی تەواو بدەوە بۆچی بۆ ئەم پرسیارانە بۆ نووسینی پەراگرافێک دەبارەی چی Pip's first meeting with Miss Havisham یەکەم بینی Pip لەگەڵ چێ لەگەڵ Miss Havisham how did Pip's sister prepare him before his first visit طبعا ئەو پرسیارانە لێرە وەڵامەکەی دەدەینەوە هەرەو پرسیاران بە خۆی نوێ وەڵامەکەی عادەتەن لە ئیمتحان مامۆستا بەڕێزەکان ئەوانە دێنەوە تۆ دەبێت وەڵام بدەیەوە یەکەمیان دەڵێن چی how did Pip's sister prepare him چۆن خوشکەکەی Pip ئەوی ئامادە کرد before his first visit to Miss Havisham پێش یەکەم گەشتی طبعا چۆن وەڵامیوانە دێنەوە پرسیاری یەکەم طبعا یەکەم شت سەری بابەتەکە دەنووسی ئەو خۆی دەرجەی لەسەرە the day Pip first went to Miss Havisham's house سەری بابەتەکە دەنووسی و دەرجەی لەسەرە پاشان بە شێوەی نەچی بە شێوەی ژمارە بنووسی ژمارە یەک ژمارە دوو ژمارە سێ ئاوانە تەنانەت پرسیارەکانی جواببوون لەکوێ ڕستەی یەکەممان تەواو کرد نوکتەدان و بڕۆ سەر پرسیاری دووەم بڕۆ سەر پرسیاری سێم بەو شێوەیە دەڵێن چۆن ئامادەکەی before Pip's first visit to Miss Havisham his sister washed and brushed him until it hurt and then dressed him in his best clothes ئەو وەڵامی پرسیارێکم نوکتەدا دێنە سەر پرسیاری دووەمیان when did he and Uncle Pumblechook go there کەی ئەو Uncle Pumblechook چوو بوون بۆیە Pip and Uncle Pumblechook went to Miss Havisham's house the next morning ڕۆژی دواتر the next morning نوکتەدا دێنە سەر پرسیاری سێمیان what did the house look like خانووەکە چۆ بوو خانووی کە چوون the house was big خانووەکە گەورە و تاریک بوو نوکتە پرسیارێکی تر what did the girl who answered the door look like ئەو کچەی دەرگاکەی کردەوە چۆن بوو and what age did Pip decide that she was Pip پێی وا بوو بەیان بڕیایدا کە تەمەنی چەند بیانە با بڵێن پێی وا بوو کە تەمەنی چەندە لێرەوە دەست پێ دەکەین دەڵێن the girl who answered the door
was beautiful کچێکی جوان بوو and Pip decided that پێی وابوو she must be about his age پێی وابوو کە هەمان تەمەنی ئەوی هەیە Where did the girl go with him through the dark house کچەکە لەگەڵ پیپ بۆ کوێ چوون and then what did she say to him پاشان چی پێگوت دەڵێن the girl went with him ڕۆژ لەگەڵی through the dark house بەناو خانوە تاریکەکەدا and upstairs بۆ قات سەرەوە to a door بۆ لای دەرگاک پێشی گوت go in boy she said to him پێی گوت چی بڕۆ بۆ ژوورەوە what did Pip see when Pip چی بیند کاتێک he went into the room کاتێک چۆ ژوورەکەوە when he went into the room کاتێک چۆ ژوورەکە Pip saw a very strange woman ئافرەتێکی زۆر سەیری بیند What was the woman wearing? ئافرەتەکە چی لەبەر بوو She was wearing a long white wedding dress and one white shoes ئافرەتەکە چی لەبەر بوو عەزیەکی بووکێنی درێژ و سپی لەبەر بوو هەروەها تاکێک پێڵاوی سپیشی لە پێ بوو What else did Pip notice about it? تێبینی چی کەی کرد Pip تێبینی چی کرد Pip noticed that she was very old کە ئافرەتێکی زۆر بەتەمەنە and very thin زۆر باشە بەو شێوەیە هاتینە کۆتایی یونیتی چەند یونیتی 3 ئینشاءالله لە دەرسی داهاتوودا دەچینە سەر یونیتی 4 و لەوێش ئەو شتانەی کە پێویست بوو باسییان دەکەین تا دەرسێک کە بەخواتان دەسپێنین خواتان لەگەڵ